بەداخەوە نادادی و سەروەرنەبوونی یاسا بوونەتە هۆی زیادبوونی ڕووداوا دڵتەزێنەکان و هۆکارێکە بۆ تێکدانی ئاشتی کۆمەڵایەتی داوا دەکەین سەروەری یاسا بپارێزرێت و ئەو کەیسە و هاوشێوەکانی با شێوازێکی دادپەروەرانە یەکلا بکرێنەوە تاوانباران بە سزای خۆیان بگێنرێن پەرلەمان و حکومەت بەجددی بێنەسەر خەت بۆ باشترکردنی ژیانی هاوڵاتیان و دوورخستنەوەی دەستی حزب و شەخز لە دام و دەزگاکان داواکارین لە وەزارەتی ڕۆشنبیری سنوورێک بۆ ئەو کەناڵ و سایت و پەیجانەدا بنێت کە بوونەتە هۆی هۆکاری تێکدانی دابوونەری تا جوانەکانی کۆمەڵگەی کوردەواری داوا لە وەزارەتی پەروەردە و هەموو چالاکبووان و ڕێکخراوەکان و ڕۆشنبیران و دڵسۆزان دەکەین هەڵمەتی هۆشیارکردنەوەی کۆمەلگا فراوانتر بکەن بە ئاشناکردنیان بە دیاردان نەشیا و تێکدەر و ڕوخێنەرەکان